فیو ئەم دەڵم زۆرم پێ خۆشە ئێستا کە ئەم بێتە لە ماڵە خۆمانینا ئەم کە زۆر پێ خۆش ئەم زۆرم پێ خۆشە. شازادە فیونای بەڕێز، ئێوە لەلایەن شای وڵاتی زۆر زۆر دوور بۆ بەشداری کردن لە جێژنێکی زۆر گەورە بە بۆنەی زەماوەندتان دەعوەت کراون. تابوو لە دێی هاتم بۆ شار ئەو شارە چەندە خۆشە حەسار و دار و دیوار ئەو شارە چەندە خۆشە شوب. ئەوە لێرە خربوونەوە بێ من نامەردیە نا کەری کەر وەرە خوارێ گوێ درێژ. ئەی گەرە کەرە گیان با دەگەڵ خۆمان بیبەین تا چەندە جوانە کەرێکم دەگەڵە با پشیلەشم دەگەڵ بێ دەبێ دوودانە کەرێک و پشیلێک. نەخێر. بزانم ئەوەیان چۆنە. گۆڕان بۆ هەمیشە. گۆڕین؟ چۆن دەیگۆڕێ؟ جوانی بە تەواو مانا. ئەو کابرا چیە ئەم چیمە ئەو بووە کۆکە کۆکە بکەم تو کی سەرم هاتووە تو کە سەرە چی هاتووە. قەد و باڵای لەولاوێ زۆر کەس مردووە. چ دەخۆن کوڕینە؟ بوترێکمان بۆ دانێ و بڕۆ. ئەتۆ خۆت گۆڕی؟ ئەویش لەبەر من؟ ئادی. خۆزگەم بە خۆتان نەخشە بێ لەوەی ماوە. جوانی وەک تۆم.